زیاتر لە دو ساڵ قەیرانێکی سەختی دارایی بەرۆکی موچەخۆرانی هەرێمی کوردستانی کردووە. بە بڕوای نووسەران و مامۆستایانی زانکۆ و ڕۆژنامەنووسان، کاریگەری قەیرانی دارایی بۆ تەواوکارێک بۆ دروستبوونی جیاوازی چینایەتی لە هەرێمی کوردستاندا. دروستبوونی چینی دوو چین لە ڕاستیە چاوەڕوانی لێکرێ، ئەوەی چاوەڕوان لێکرێ کە دوو چینێک خوێند بخوێنێەوە، چینێک خوێندنی پەکەوێ، بەڵام ئەمە نابێتە هۆی ئەوەی کە ئێمە وابین بەکاری بێنین بۆ وەکو بەهانەیەک دژی بە خۆپیشاندەران، چونکە بەتاکی دروستیەکە جیاوازی نایەتی هەر لە دوای 2023ەوە دروست بووە، بەڵام لەوان لە ئێستادا زۆر خەڵک هەستی پێ بکە بۆی کە ئەوانەی کە خەڵکی ئاساییین منداڵەکانی لە مەکتەبی حکوومەتیە، بەڵام ئەوانەی کە منداڵە دەوڵەمەندەکان لە مەکتەبە ئەهلیەکانن، ئەم چینایەتیە زیاتر بەهۆی نەوت و بەهۆی سوودمەندبوونی نخبەیەکی سیاسی گەندەڵی مافیاگەرە سوودی لە وەزاکەبینەوە، بۆیە ئەمە شتێکی نوێ نیە، شتێکە لە 2023 لە هەرێمی کوردستاندا بوونی هەیە. جیاوازی چینایەتی لە دەرکەوتنی با بڵین سیستەمی پاشەکەوتی موچەوە بالفعل دەرکەوتو لە هەرێمی کوردستانە، ئەوەشی کە خەسارمەندە کۆی کۆمەڵگایە. مامۆستایان کە لە ڕێگەی گربوونەوە و خۆپیشاندانەوە بەردەوامی دەدەن بە بایکۆت، لەوە دڵنیان کە منداڵانی چینە بەرزەکان لە نێوەندی قوتابخانە ئەهلیەکاندا درێژە بە خوێندنی خۆیان دەدەن. جیاوازێکی زۆر دروست بووە بە ڕادەیەک گەشتۆتە جیاوازی چینایەتی. دەوڵەمەندەکان بە وەکو فەقیرەکان نین، دەوامی خۆیانەکەن، قوتابیەکانی کێشەیان نییە، پارەیەکی زۆرەدەن کێشەیان نییە، بەڵام هەژارەکان ئەوە تا لە ماڵەوەن. لە کاتێکدا لە سەراسی وڵاتانی جیهان هەوڵی جددی دەدرێت بۆ نێشتنی جیاوازی چینەکان، بەڵام لە هەرێمی کوردستانە جیاوازی چینایەتی زەق بۆتەوە و حکوومەتیش لێی بەرپرسە. هاوکات حکوومەت بێباکیشە لە دروستبوونی ئەو جیاوازەی کە لە نێوەندی چینەکانی کۆمەڵدا دروست بووە. بڕیار محەممەد، کەناڵی ڕێگا، گەرمیان.